شما بردم کتابی ما ئاسوودەم خوێندن پیشەما بەردەم لەکنێ بەردا دەخوێنم ئاواتم بەدی دێنم لەکنێ بەردا دەخوێنم ئاواتم بەدی دێنم لەکنێ بەردا دەخوێنم ئاواتم بەدی دێنم لەکنێ بەردا دەخوێنم ئاواتم بەدی
دەستخۆشی لە مامۆستایەکان دەکەم بە بۆنەی ئەنجامدانی ئەو فیستیڤاڵە. بەڕاستی ئەوە جێی دەستخۆشیە هەم لە بۆ مامۆستایەکان هەم لە بۆ قوتابیەکان بۆ ئەوەی ئاشنا بن بە کولتور و ئەوەی ڕەسەنایەتی خۆمان. دووبارە زۆر زۆر دەستخۆشیان لێ دەکەم، سوپاسیان دەکەم. سەرەتا دەستخۆشی لە بەڕێوەبەرایەتی و کارگێڕی کۆمەڵگای کلێڤەر دەکەم بۆ فستیڤاڵە. بەڕاستی هەموو ساڵێک جێپەنجە و دەستی مامۆستایان و کارمەندانی ئەم کۆمەڵگایە دیارە لە فستیڤاڵە، بەتایبەتی ئەم ساڵیش کە فستیڤاڵەکان ناوە فستیڤاڵی سەربەخۆیی دیارە ئەمە باشیرەیەکی جوان و سەردەمیانەیە بۆ ئەمڕۆی کوردستان و لە هەمان کاتیشدا ئەو چالاکیانەی کە لێرە نمایشکران لە فستیڤاڵە بەڵگەن لەسەر کار و ئەرک و ماندووبوونی مامۆستایان و کارگێڕی ئەم کۆمەڵگایە. تەمانە فستیڤاڵی ئەم ساڵ بەوە جا دەکەمە لەگە فستیڤاڵی پار کە ئەم ساڵ چالاکیەکانی زۆر هەمە جۆرتر بوون و چالاکیەکانی زۆر زانستی تر بوون جگە لەو بوارەی کە کەلوپوری کوردیە، چونکە فستیڤاڵەکان لە هەندێک شوێنە فستیڤاڵ دەبینین بەس تەنها کەلوپوری کوردیە. بەڵام من ئەوەی کە هەستم پێ کرد سەرەتاکەی بیدایەتی فستیڤاڵەکە زۆر زانستی بوو، چەندین تاقیکردنەوەی وەکو گروپی خوێن و وەکو نەخۆشی شەکرە وەکو ئەوانەی کە لە بوارەکانی زانستی کیمیا و فیزیا و بایۆلۆجیا نمایشکرا بەجددی ئەم فستیڤاڵە جێی شانازیە و ئامادەبوونی ئەو هەموو دایک و باوکە لەمڕۆیە ئەوە بەڵگە سەلمێنەرە کە ئەم کۆمەڵگایە لەسەر ڕێچکەی خۆی
بەردەوامە و ڕێزکەکەی پەروەردەیانە و دەستخۆشییان لێ دەکەم بە تایبەتی جەنابی بەڕێوەبەر مامۆستا ڕێبوار و مامۆستا فەیساڵ و مامۆستا هیوە و هەموو مامۆستاکانی دیکە دەستی ئەوەش خۆش بێ بۆ ئەم کەفتیە زۆر سوپاس. دەستان خۆشوی هەموو ساڵانە فیستیڤالەکی فیستیڤال دەکرێتەوە لە قوتابخانەی کلێڤەری ناحوکمی دەستان خوشتەشی جوان بوو انشاءالله بەردەوام بن ساڵانە کولتوری ملەتەکەمان بە قوتابیەکان بناسێنن هەر سەرکەوتوو بن هەر شاد. زۆر سوپاس مامۆستایان دەکەم کە ئەو فیستیڤاڵیان ڕێخستووە. زۆر سوپاسی قوتابخانەی کلێڤەرەکەم بۆ ئەم فیستیڤالە جوانەکە کردی دەستخۆشییان لێکم کە هەموو ساڵێک لە مانگی چوار ئەوە فیستیڤاڵی جوان دەکات دەستخۆشییان لێکە من وەک دایکێکی قوتابی دەستخۆشی لە مامۆستایان دەکەم فستیڤالێکی زۆر ڕێک و پێک بوو سەرکەوتوو. پێششی دەستخۆشی لە قوتابخانەی کلێڤەرەکەم فیستیڤاڵێکی جوان و خنجێلانیان ڕێخستە بۆ قوتابیەکان دەستیان خۆش بێ هیوادارین ئەمە هەموو ساڵێک دووبارە بێتەوە بەڵام هەندێک بە نیزامتر و بە بەرنامەکانیان تۆزێک تۆکمەتر و جوانتر بێ
دووبارە دەستخۆشیان لێ ئەەکەین و موفق بن یاخوا. سەرەتا دەستخۆشەی گەرم لە قوتابخانە کلێڤەر دەکەم بەو کارە جوانانیان هیوادارم ئەم کارانیان هەر بەردەوام بێ و بەرەو پێشتری ببن ئینشاءڵڵا دەستان خۆشبی زۆر سپاس. زۆر دڵخۆشم بەم فستیڤالە سپاسی مامۆستایەکان دەکەم خوانەکان خۆش بوو. پێشەچی دەستخۆشیتان لێ دەکەم بەڕاستی ئەوە لە جێ خۆی بی سوپاستان دەکەم یعنی بە هەموو شێک و معنە یعنی شتەکە لە جێ بوو ئەو شتە فولکلۆریانە ئەو مناسەبانانە دەستخۆشیتان لێ دەکەم یعنی ئەمە هەموو غڕ بووینەوەیەوە لە پێناوی ئەوەی کە بزانین ئەو فعالیاتی کلێڤەری چیە سوپاستان دەکەم دەستخۆشیتان لێ دەکەم هیوای سەرکەوتن لە هەموو لایەن دەخوازین. تەندە جوانی تەخندی داڵێ دنکە بێرندی تەندە جوانی تەخندی داڵێ دنکە بێرندی کراسێکی لە بەردایە سەوز و سوور و نارەندی کراسێکی لە بەردایە سەوز و سوور و نارەندی دابی من ئاسوودەم خوێندن پیشەمە هەردەم قوتابی مە ئاسوودەم خوێندن پیشەمە هەردا لە کلێڤەردا دەخوێنم ئاواتم بادیدێنم لە کلێڤەردا دەخوێنم ئاواتم بادیدێنم ئێمە چست و چاڵاکی بێشەنگین و بێباگین ئێمە چست و چاڵاکین بێشەنگین و بێباگین. What do the animals say? We can find out today. Let's all sing and play and hear what the animals say. The horse says neigh, neigh, neigh. The pig says oink, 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 oink. The little mouse says squeak, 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 squeak. And the bird says tweet, tweet, tweet. The snake says hiss, hiss, hiss. The dog says woof, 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 woof. The cow says moo, moo, moo. And the rooster says cock-a-doodle-doo. What do the animals say? We can find out today. Let's all sing and play and hear what the animals say. The frog says ribbit, ribbit, ribbit. The cat says meow, meow, meow. The owl says hoot, hoot, hoot. And the wolf says oh. The bee says buzz, buzz, buzz. The sheep says ba, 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 ba. The duck says quack, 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 quack. The lion says roar, roar, roar. Okay, now it's your turn. What does a horse say? Neigh, neigh. What does a pig say? Oink, oink, oink. What does a mouse say? Squeak, squeak. What does a bird say? Tweet, tweet, tweet. That was really good. Let's try some more. What does a bee say? Buzz, buzz. What does a sheep say? Ba, ba. What does a duck say? Quack, quack, quack. What does a lion say? Roar! Now we know the animal sounds. We can dance around and learn by singing along to the animal sound song. دەستخۆشتان لێ دەکەین بەڕاستی شتێکی زۆر زۆر جوان بوو هیوای سەرکەوتنتان بۆ دەخوازین ئینشاءڵڵا هەموو ساڵێک دووبارە بێتەوە و هیوای سەرکەوتن هێل هێلا
جوانە زیرەک پۆلی خۆمانە بالێدەی سەپڵا سەپڵا بۆ زیرەکی ئەم پۆلە ئەوەی ژیر و وریابێ ئاگای لە مامۆستا لە دوورەوە بە تەپاشیری سوورەوە خۆی هاوێشتا پۆلەوە یاخوا بەخێر بێتەوە.